بینەرانی خۆشەویستی کورد کانال بخیر بین بو 63 همین برنامه هێڵدەگەڵ محمد خادمیانی یەکەم بابەتی او برنامه من لە The Heritage Foundation بنیادی هێریتێج تینک تانکی چی بەهێزی امریکایی و ناسراوی امریکایی بابەتی چی بڵاو کردەوە بەو نێوە ایران backed malicious escalate attack on US امارات United Arab Emirates دلایک هێرشی میلیشیاکانی سەر بە ئێران بۆ ئەمریکا و ئێماراتی زیادی کردووە لەو لێ کۆڵینەوەیدا بە وردی باسی هەموو ئەو لایەنەکان کراوە بە کورتی باز دیهەمە خزمەتان دەڵێ حوسیەکانی یەمەنی لەو ماوەدا هێرشەکانی هێرشی موشەکی و پەهپادی خۆیان بۆ ئێماراتی زیاد کردووە دواتریش باز لەوە دەکات دەڵێ ئێمارات حوسیەکان باسی ئەوەیان کردووە کە هێرشێکیان کردوتە سەر پایگای هەوایی ئەز-زەفرا لە ئەبو زوبەی کە زیاتر لە 2000 سەربازی هێزی هەوایی ئەمریکا لەوێدا نیشتەجێن حوسیەکان نەک هەر هێرشی بەردەوام ماوەیەکی هێرش دەکەن لەسەر ئێمارات و سەر عەرەبستانی سعودی دەڵێ دەستیان کردووە بە دزی دەریاییش و لەسەر ئاویش کەشتیێکی ئێماراتیان لە 3 ژانڤیە هێرشیان بۆ کردووە و ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان داوای کردووە کە کارمەندەکانی ئەو کەشتیە ئازاد بکەن دەڵێ ئەو هێرشە بەرفراوانی کە ئێستا حوسیەکان دەیکەن دەڵێ لە زنجیرەیەک لە هێرشە سازماندراوە بەردەوام و بەرفراوەکانیە کە ئێران داوا لە حوسیەکان دەکات کە بەدژی ئەمریکا و بەدژی هاوپەیمانەکانی ئەمریکای و وڵاتانی کەنداو و لە سووریە لە عێراقیش بکردرێت بۆیە بازەوە دەکات دەڵێ لە سپای پاسداران لەو ماوەدا موشەکی باڵستیک و چەک و چۆڵی سەربازیکی زۆری لە ڕێگەی ئاویەوە بە قاچاق بۆ حوسیەکان ناردوو هەروەها هێزەکانی حوسی ڕادێنێ بۆ ئەو چەک و چۆڵە پێشرەفتە و ئەوڕۆیانە باز لەوە دەکات دەڵێ لە دوای دووهەمین ساڵ ڕۆژی کوشتنی قاسمی سلێمانی تێرۆریست دوای هەڕەشەی ڕێبەرانی ئێرانێ دەڵێ هێزە نیابەتیە میلیشیاکانی سەر بە کۆماری ئیسلامی لەسەر تاسەری مەنتەقەی لە سووریەی لە عەرەبستانێ ببوون لە سووریەی لە عێراقێ لە یەمەنی هێرشیان کردە سەر ئەمریکا و سەر هاوپەیمانەکانی ئەمریکایە و دواتر دەڵێ هەر ڕاست لەو ڕۆژەیدا لە ڕۆژی کوشتنی قاسمی سلێمانیدا لە چەند هەفتەی ڕابردوو حوسیەکانی یەمەنی هێرشیان کردە سەر یەک کەشتی کە ئاڵای ئێماراتی پێوە بوو ئەو کەشتییان ڕاگرت و خەدەمەکانیان خەدەمە و کارمەندەکانی وانیان گرتن باز ئەوە دەکات دەڵێ حوسیەکانی یەمەنێ سەر بە کۆماری ئیسلامی و کۆماری ئیسلامی ئەوانە ڕادێنێ و یارمەتیان دەکا و دەڵێ ئەمریکا و دەوڵەتی بایدەنێ چاپۆشی لەو حەرەکەتە دەکا دەڵێ دەوڵەتی بایدەنێ نایهەوێ ئەو هێرشانە ببینێ کە بۆ سەر ئێماراتی دەکردن بۆ سەر عەرەبستانی دەکردن دەڵێن لە یەکەم هەنگاوێکدا کە هاتۆتە سەرکار دەوڵەتی بایدەنی حوسیەکانی یەمەنی و ئەنسارولای لە لیستی گروهە تێرۆریستیەکان هێناوەتە دەرێ و گەمارۆکانی کە لەسەر حوسیەکان دانراون و بەتایبەت کە دەوڵەتی ترامپی داینابوون دەڵێ هەموو ئەوانەی لابردووە دەڵێ ڕەنگە دەوڵەتی بایدەنی بە خاطری هەندێک مەسەلەی بەشەر دۆستانە و مرۆڤ دۆستی هاتووە و کارانەی کردوون دەڵێ بەڵام ڕاستییەکە ئەوەیە حوسیەکانی یەمەنێ و ئەنسارولڵا یەکێک لە دوشمنانی ئەسڵی مرۆڤایەتی و خەڵکی خودی یەمەنین و یەکێک لەو کەسانن کە باعیسی ئەو قاتی و ئەو برسیەتی و نەداری خەڵکی یەمەنین بۆیە باز لەوە دەکات دەڵێ دەڵێ ئەو هێرشانەی کە حوسیەکان دەیکەن بۆ ئێماراتی ئەو دەیکەن بۆ عەرەبستانی سعودی دەیکەن بۆ ئەو کەشتیانەی کە لە ئاوی نێونەتەوەیدان دەڵێ ئەوە ئاسایش و ئەمنیەتی تەجارەت و بازرگانی نێونەتەوەی دەخەنە مەترسیەوە بۆیە دەڵێ دەوڵەتی بایدن و ئەمریکا دەبێت بە هەموو شێوەیەک ڕێگری بکەن لە حوسیەکان و بۆ ئاشپاراستنی ئاشتی و بازرگانی لەو ناوچەیەدا و دەڵێت ئەوانە دەبێت بە هەموو شێ ئەوەی بزانێ ئەمریکا کە حوسیەکان یەکێک لەو هێزانن لەو هێزە نیابەتیانن کە لە جێگای ڕژیمی ئێران و سوپای پاسداران ئەو ئاژاوە لە ناوچەکەدا دەبەنە پێشە بۆیە دەڵێ دەوڵەتی بایدەنە دەبێت حوسیەکان و
او هزانه که حسیه کن یارمتی دکن و کسبای پاسارانی ایرانه دل آوانه دبی ولام دری او کرده و تروریستیانه بنو آوانه دبی جمارو بدرن. بابتی دوام لی کالی نوی کل The Foundation of Defense of Democracy بنیادی دامزراوی بنیادی برگریل دموکراسی اویش تین تنگی که به هزی امریکایی بابتی که لیه کولینویی که بلاو کدو تا سبارد با برجام او دانستانی که لیوین دکردره ایران نیوکلیر تاکس این وینا ون ریزالت این بیدر دیل دلی دانشنکان دانستانی نوکی کانی ایران لیوین در انجام چی باشتری نابید لولو کولینوی دا باز لوا دکرد دلی دانستنو و توجه ل سبارت به پرسی نوکی ایران لبیان بر دوام و دل آمریکا دیه به هر شی ویک بی او دانستنی که ل 2000 پازی دست بکر او آویزین دور راگری و بالا دل همان کاد او تیم ایران که هاتون آوان دان هی کاتکا دریش کنه و او پیوستیم به کاتی کی زیادتر هی دل دو بوچون و رجاه یا لو دانستنی که لبیان دهان دل چن آویک او ریکوتنی که 2015 هوا او ریکوتنا راجی ری دل او همو ایم دزانی که اوش تشتی چی غیر ممکنه و اوش تیه به هیچ شویگ ناکری که او ریکوتنی 2015 بمیانتا دل رگای دوام اوی که ریکوتنی چی کاتی دکل ایران دامد ری که ایران بشیگ لو پرستاندنی لو پرستاندنو او چالاچیانی که لسر پرسی لبرنامه نوکی خوی دی که اوانا راگری باس لوجه دکره که او پیتانوی اورانیومی که هیتی اوانه بدا با شوروی و با روسیه و اوانه لوانه مینه تو دواتریش او سانتیفیجانه که هنه لوان را گرده و دواتریش بش امریکاش بشه که زول و گمارو یعنه لاباد باز لوجه دکره دلی دلی اگر ریبران اسرائیل داوان لامریکای اکدوا که او استراتیجی ایرانه که دی هوی او دانستنانه به شیوه که آوه هیدی و آرام و بردوام درش خواهیم کرده که تویتر رای بگرن چون که آوه بدیجی کاملگای نیونه تویی ایران دهوه لو کاته ده دهوه دستی بگه بچه که ناوکی و دل حرکاتی کش که ایران دستی گیشت بچه که ناوکی هیچ دستالات اگل دنیا ده نتوانه تازه پیشی پی بگره باز دوه دکه دل باسی رابرد مالی دکه دل رابرد مالی نوینری تایبتی امریکای بو پرسی ناوکی ایرانه دل ل رگه چی حالا دایا هربویا جیگری رابرد مالی ریچارد نفیو دگل دو شارزا و برپرسی بالای او تیمی دانستانی دستان لکارچی شاوات و گرانو امریکای چون که باوریان باو کاری که رابرد مالی دی که نیو پیان وای او لحالا دایا دگل کماری اسلامی مسئله دی که بازا کدلاله او دستکوت گورا هسته یعنی ناوکیانی که ایران بویتی به تایبت او پیتانوی اورانیومی تا 2060 او جار او سانتریفیوژ پیشکوتانی که سازی کنو پیتانوی آسنی اورانیومی دل هر هموی اوانه که بو به تایبت آسنی اورانیومی که بو کلاوی ناوکی کلچی لیورده دل هر هموی اوانه بو لدوای لو کاته و ایران او دستکوتانی و دستهناون که بایدن دستی لفشاری حد اکثر یا زختی زور حال گرتو و ایران توانی ویتی او کارانب که او دستکوت زوری بدست بینه دلیه اگر احتمالاً اگر دستکوتیک ببیتو آکامی که ببی او دانشنانی وینه دلیه ایران دتوانی 8 تا 10 میلیارد دلار پولی نوتی وداست که وک او پول زورت لان کره جنوبی و لان ژاپن و که ایران وداسیده که بدله پاشکوتی ارزی ایرانه لچوار میلیارد دلاری را یک دفعه دبیت 12 میلیارد تا 14 میلیارد دلار زیاد دکه دل او پول زوره که ایران به بلاش یک دفعه وداسیده که دل او پولی بو خلقه که خرج ناکه دل او پولی هر هموی بو پرستانی چکی ناوکی و موشک هم بکردینی و بشکی زور شیده ده بو هیزو گروپانی که سر بخونی ل عراق و سوریه و یمن و ولاتانی دیگه که کلچن لیورده گریه دل اسرائیل داویل امریکای کدوه که بگره تو بسر فشاری حدی اکثری و زختی زور دل
او كردوي ام بايدني لتولي او يك صالي ددل او باوري هنا وت بو ايران يكان استلوا باوردا هن كامريكا زور لاوازو ناتواني هرش بكات ايران لا تشكج اسرائيل بتن ناتواني هرش بكات ايران ضل اقر او سيناريو غلطه دلا گچته پیشه دلا اگر زوتری بزوترین کات هنگاوی چی باش بو چارسری او دوخو او قیرانه ندوزریتو دلا یا اوی که ایران ملاکان ایران دستیان دگات با چکی ناوکی یا اوی که شر چی زور برفراوان لهر هم روشالاتی ناوراس دست پی دکات دلا هفته او هفتانی دهاتو دلا زور چارنو سازن بو کومگای نیونه تویی دلا چونکه دلا دوی اول که لکنگری امریکای اجده دلا کماری خوازکان با اشکره باس یوان کدو دلا اما دگر یک رکوتنی اما هین که او رکوتنی بیت آراوا که بتوانه رگریب که لکماری اسلامی ایرانه که دست بچه که ناوکی نگابو همیشه طلاق نگن با رکود نامی به هیچ شیوهی که کنگره او قبول نکاو اگه کنگرش قبولی نکاو هر دو حزبی کماری خوازو دموکراتکان او پسند نکن دل ببی گمان لدا هاتوی که نزیک دا اگر دا صلاتی که دی که دل او گماروانه دا گران و اگر دا صلاتی که دی که بیتا واشنگتون و همو چاو دیرانیش لو باور دا هن اگر آلوگوری دا صلات لواشنگتون پیک بید او دموکرات کان نین با احتمالی زور کماری خوازه کان بنو بویا دل اوان ببی گمان گمارو کان همو دا گران و او فشاری حد اکسری از زختی زور دوباره دا گران و سر ایرانه بینرانی خوشویستم دوای نوارا چی کرده ما و خزمتم. سلاو رزو خوشویستم بینرانی خوشویست. دی نشنال انترست بابتی که بلاو کدو توسط بارد با دادگاکانی کماری اسلامی و برپرسانی بالای کماری اسلامی ایران's corruption of justice cannot go unpunished دل گندلی داد یا دادگری ایران نتواند به سزا بیت نوستری و بابت باز دواده که دل رژیم ایران حکمی زور قرص بسر چالاکانی مافی مروفو چالاکانی سیاسی و مدنی و سنفی لیران دادنه و دلی او یه چگل هر بشرمانه ترین برگه یک لمیجوی رشی کماری اسلامی و حکومتی که دینی لیران دا هیا دلی چنین زندنی سیاسی دینه و اوانی که تازگیه بتایب الحكم دراونه زندان درا لزندان دهنو چن کس کتاسر کوجرا و بلم تیشب دخات سر او زندان یعنی ک دو تابعیتی پیاندلان که هم لولاتانی روجاوی د جینو هم خلکی ایرانن باز و دکدل اوانا بوتا او ایر رژیم ایران او کسانی ک دو تابعیتان هه دل دانگریت اوانا اتهامی چی هک زیان یدا بتایب بوانا ک دل جاسوسن بو ک حکم کی زور قرسیام داته اوانا زندان دارا دگری بو ما و کی زور دل زور به بی شرمانه اوانا معاملیان پیدا ک و کو گروگانک باج له ولاتان رجاوی وردگری دله ولاتان رجاوی نابی او کارانی پی سیر بیا چونکه دله ایم له تولی او چن سال چن دی را بردوده دله دی تو منکه کوماری اسلامی کاری فقط کوشتارو اجاو او شرو بتایبد دله لو چن سال را بردوده ک دنیا باج دزانه ک رژیم ایران خریکی ساس کنی چکی مشکی بالستیک او خریکی دوس کنی چکی ناوکیو تاست میلیارد ها دلار دله پولی خلچ ایرانی دیا و بو هزه تروریستیانی ناوچه باز دواده که رژیم ایران پشتیوانی لبشار اصدی تروریز دکا لحسیکانی یمن پشتیوانی لپشتیوانی مالی و چکو چول لحزب الله لبنان دکا لحماسی و لو گروه تروریستی و اجا و جرانینی و عراق دکا کبون سرشی چی گوره با دولت و سقام جیری عراق دل هموی اوانه رژیم ایران دکا امت چاک دزاین دل لهمو اوانه خرابتر دل لیک دانه
هەڵبژاردن و انتخاباتێکی دەڵە ساختەیی دەڵێ باس لەوە دەکا کە ئیبراهیمی ڕەیسیان کردوتە ڕەیسی سەرۆکۆماری ئێرانێ دەڵێ ئیبراهیمی ڕەیسی کەسێکە کە لە توولی ئەو دەڵێ پێگەی ئێرانی بردوتە یەکێک لە سەرکوتکردترین دواتر جنایەتکارترین ڕژیمێکی لە سەر تا سەری دنیایەدا بۆیە بازەوە دەکات دەڵێ ئیبراهیمی ڕەیسی یەکێک لەو کەسانەیە کە دەستی یەکێک لە سەرەکی ترین کەسانێکە کە لە قەتڵ و عام و ئیعدامی زیاتر لە 30,000 زیندانی سیاسی لە ساڵی 1988 هاوکات دەڵێ لە ڕەیسی قوەی قەزاییە بووە لە ساڵی 2019 کە زیاتر لە 1500 نەفەر ناڕازی لە خیابانەدا و لە زیندانەکاندا دەڵە کوژراون دەڵە هەر بۆیە خەڵکی ئێرانە نێوێن ناوە قەسابی ئێرانێ باز لەوە دەکات دەڵێ لە هەفتەی ڕابردوودا 460 کارشناس و کارناسی مافی مرۆڤ و یاسای نێونەتەوەیی لە نێو ئەوانەدا ڕەیسی پێشووی باڵای دادگاکانی باڵای ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان و زیاتر لە 100 کارمەندی ئێستا و پێشووی ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان نامەیەکیان نووسیوە و داوایان لە شورای مافی مرۆڤی سازمانی ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان کردووە کە لێکۆڵینەوە بکەن لەسەر قەتڵ و عامی ساڵی 1988 و ئەوەیان نێناوە کە جەنایەت عەلەیهی بەشەریە تاوان بە دژی مرۆڤی و نەسلکوشی ڕووی داوە دواتر بازەوە دەکات دەڵێ ئەوە وەکو بۆمبێک تەقیوەتەوە ئەوڕۆ چونکە ئەو کەسانەی کە دەستیان لەو کوشتارەدا بووە ئەوڕۆ لە ئێرانەدا دەسەڵاتی یەکەمیان بەدەستەوە هەیە و بەتایبەت دەسەڵاتی بەڕێوەبەری و قەزایان بەدەستەوە هەیە و ئەوانە ئێستا لەسەر کارن باسی پرۆفسۆر جاوید ڕەحمان دەکا کە دەڵێ لە پارەکە ئەو ڕیپۆرتێکی داوە بە مەجمەعی گشتی ڕێکخراونەتە یەکگرتوەکان باسی ئەوەی کردووە کە ڕژیمی ئێرانێ دەیهەوێ ئەو ئاسەوارانی کە ماون لەو قەتڵ و عام و کوشتارەی کە لە ساڵی 1988 کراوە دەیهەوێ بیان شارەتەوە گروهی کاری ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان لە ئاگستی 2021 ئەوانیش کە گروهی کارین بۆ بێسەر و شوێن کراوەکان یا ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان ئەوان ڕیپۆرتێکیان داوە بە شورای مافی مرۆڤ ئەوانیش باسڵەوە دەکەن کە داوایان ئەمە کردووە لەسەر ئەو شتەی باسی لێکۆڵینەوەیەکی کۆمەلگای نێونەتەوەیی دەکەن لەسەر قەتڵ و عام و کوشتاری 1988 دواتر لە ئەنگلس کەلامار باز دەکا بەڕێوەبەری یەکەمی ڕێکخراوی لێبردنی نێونەتەوەی کە ئەویش داوای کردووە کە لە ئیبراهیمی ڕەیسی لێکۆڵینەوە بکردێ بە خاطری جەنایەت عەلەیهی بەشەریە تاوان بە دژی مرۆڤایەتی و نەسلکوشی و قەتڵ و شکەنجەی زیندانیانی سیاسی داوای کردووە کە لێکۆڵینەوەی لێ بکردێ باز لەوە دەکات دەڵێ ئەگەر مەلاکانی ئێرانە پێیان وایە کە چونکە لەسەر میزی وتوێژ دانیشتوون لە وێنێ پێیان وایە ئەو وەکو چەکێکی سپی وایە کە ئەوان تازە دەپارێزێ لە هەر لێکۆڵینەوەیە کە ئەوانە لە سەبارەت بە پێشلکاری مافی مرۆڤ و جەنایەت عەلەیهی بەشەریە یا تاوان بەدژی مرۆڤی کردوویانە دەڵێ ئەوەی زۆر زۆر هەڵەیە دەڵێ جەنایەت و کوشت و کوشتار و بەتایبەت تاوان بە دژی مرۆڤایەتی دەڵێ بە هیچ شێوەیەکی لەسەر میزی وتوێژی سیاسی پاک نابێتەوە و بۆیە بازەوە دەکات دەڵێ ئەو کاتە گوزەراوە کە ئەو تاوانانە پشاردرێنەوە و باسن نەکردێ دەڵێ وڵاتانی ڕۆژاوای دەڵێ پەیامێکی زۆر ڕوون دەن بە مەلاکانی ئێرانێ کە بەتایبەت ئیبراهیمی ڕەیسی کە دەڵێ ئەو جنایەتانی کە ئەو کردوویەتی بە هیچ شێوەیەکی نە لەبیر دەچنەوە نەدەبەخشێن دەڵێ قوربانیانی ئەو جنایەتی بنەماڵی ئەو قوربانیانە دەڵێ داوای ئەوە دەکەن داوای داد و عەداڵەت دەکەن کە دەبێت عەداڵەت بەڕێوە بچێت بۆیە دەڵێ ئەوانە داوایان ئەوەی لە سازمانی ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان دەبێت لێکۆڵینەوەیەکی بەرفراوان بکا کە دەڵێ ئەو جنایەتە کە کراوە دەڵێ تەواوی ئەو کەسانەی کە بڕیار دەربوون و بەڕێوەبەر بوون دەبێت وەڵام دەربن و دەبێت بێنە ژێرمیزی محاکەمە مینەرانی خۆشەویستم تا بەرنامەی داهاتۆ سلامەتی بۆ ئێوە و ئاوەدانی و ئازادی بۆ کوردستانی خۆشەویستم ئاوەتە خوازم کاتان خۆش.